دەرەجە یەکە. ئەوە چییە؟ ئەمە چییە؟ تەواو ڕازی بووی، بڕۆ یەکسەر با بیکڕین. نا نا، دوو ڕەنگە، حەزم لێی نییە. دوو ڕەنگمان حەز لێ نییە، حەزمان لە دوو ڕەنگ نییە. ئەی ئەمە چۆنە؟ ئەوە دەر ئەڵڵا کڵاویشی پێوەیە. ئەوە چییە؟ ئەوە چییە ئەو زەوق و سەلیقەیە؟ و یەڵە با بیکڕین بڕۆین. نا نا، سووری تیایە، حەزم لێی نییە. سووری تیایە. ئەڵێم عومەر، ئێمە چۆنە؟ وەڵڵاهی زۆر جوانە، ئەشەم بیللا زەوقە جوانە. ئەڵێم ئەمە تاقیەکەمەوە. دە تاقی کەرە، بەشکو ئیشەڵا بە دڵە بێت. خوایە بە دڵی بێ خوایە. ئەڵێم ژنەکە نەیەمە ژوورەوە؟ نا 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 نا. باش. عەیبە. ئەڵێم نێڵی پیاو شت بێت. کورە من ڕاوەستاوم، شێر وەستاوە شێر. ماشەڵڵا تۆ لە پشیلە ئەترسی. بە قوربانی عیلم و مەعریفەتت بم. ڕاوە با تاقیان کەمەوە، پەلەم لێ نەکەی. پەلەم نییە، ئیشەڵا هەر بە دڵە بێ و بڕۆینەوە، ئیتر تەواو من هیچم ناوێ. ئەی بشورەی دڵی ئەو پیاوەشی عاجز کرد، حەیامان چوو بەخوا. کورە پیاوی چی؟ هەر خەریکی شەڕی. ئەی داخی تۆ، شێتە کردم. ئەزانی لە کەیەوە من ئەگەڕێم؟ عومەر ئەمە چۆنە؟ ئەڵڵا ئەوە چییە ئەو زەوقە، ئەوە چییە ئەو جوانییە، ئەمە لە عالەما بڕوا ناکەم هەبێ، نییە، موستەحیل. هەڵیگرم؟ ها تەواو یەکسەر. تەسکە، حەزم لێی نییە. تەسکە. حەزم لێی نییە، حەزم لێی نییە. دانیشکە تاقیکەرەوە. تاقیەکەمەوە، ئەمە بۆ حەزم لێی نییە. تەسک، ئەمە. ئەو پەردەیەم بۆ چاکە عومەر. ئا دە ئا هەر خۆمی لێم، ئەی من مەحرەم نیم؟ بەس یەک تۆز خێراکەی چونکە خەریکە هەناسەم پێ نامێنێ. ڕاوەستە دەیتر. دەدەی. قەت پیاو لەگەڵا نەبێت. بەڵێ بەڵێ. باشی کچەکەم؟ باشی مامە گیان. ئەزانی چۆن تۆ ئەو پێنجە لە مامی خۆت وەرگرە. بە بۆنەی چیەوە؟ دە تۆ بیگرە. ژنەکەم لە ژوورەوە جل ئەگۆڕێ 50 جار وتویەتی ئەمە ناشرینە، بەس ئەوەنە بڵێ ئەمەی بەرێ جوانە، خێر دەکا بە قوربانت. ئا ژنەکە لە ژوورەوەیە؟ بەڵێ. ئەی دە باش. دە فەرموو. ئێستە یەتە ژوورەوە. تەواو نەبووی ژنەکە؟ هاتم عومەر. دە وەرە. ئەڵڵا ئەوە چییە؟ زۆر جوانە. تخوا جوان نییە ئەوە؟ زۆر جوانە. وەڵای مامە گیان پێنجی کەش تێمێ بەس هیچ جوان نییە، زۆر داوای لێ بردەکەم ناتوانم درۆ بکەم. عومەر نە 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 جوان نییە، جوان نییە، ڕاست دەکا، جوان نییە. ئا ئەو پێنجەش ببە بگڵۆ بە ڕۆژەش لە کاتی چاوەڕوانیا خۆشە. جا خۆ مردن نەماوە. لا حول ولا قوة الا خوایە گیان چۆن بژیم یا رب العالمین نەجاتم بێ کاک. تەواو بووی ژنەکە؟ بە قورئان هێزم پێ نەما، هەر هێزم پێ نەما. ڕاوە جلی تر لەبەرەکە. لەبەری کە. ئەرێ ژنەکە چیو کرد؟ با تاقی کەمەوە. ئەوە جوانە، ئەوەیان زۆر جوانە، یەکسەر وەرە. خۆشا لەبەرم نەکردووە. ئەو کەڕەوە ئەی چی بکەم ئەی قوڕی کوێ بکەم بەسەر. ئەرێ کاکەوە ئێوە چیتان کرد ئەڵێی دوکانەکە هەموویم لێ کڕن. ئەرێ دە چوزانم ماڵێ بە قوڕ نەگیرێ ئەو ژنەی من هیچی بە دڵ نییە. لەو هەموو شتە هیچی بە دڵ نییە؟ ئەی دەی من پێم نەوتی ئەگەر شتی جوانتان هەیە با بێینە ژوور تا هیچی بە دڵ نییە. ئەرێ بۆ شتی جوانمان هەیە لەسەر ماکسیەکی هین خەریک بوو دەم و قەپۆزم پشکێنی ماڵێ بە دە قوڕ. تۆ ئەزانی چۆن بەشکو ئیشەڵا ئێستا کە هاتە دەرەوە خێرێ بکە بڵێ جوانە بەشکو. نەجاتم بێ. هەمووی جوانە شتی من. ئەڵڵا کە جوانە وەڵا ئەمەیان زۆر زۆر جوانە. وەڵا ماشەڵڵا لێ بێ ئەڵێی گوڵە. ئەرە وەڵا. چی جوانە ئەو بلوسەکەی بەری خۆمە هیچم بە دڵ نەبوو. بۆ خۆیان زانی ئەوەی ئێمەیە. هەر هیچی بە دڵ نییە؟ نە. ئا ئەمانە هەر هەموو هیچی بە دڵ نییە؟ نە. دوکانەکانی ئەو بەر هیچی بە دڵ نییە؟ نە. لە دنیا هیچی بە دڵ نییە؟ نە. ئیدی وەڵڵا هەتیتە هەتەتی. بۆ خاتری خوا یا ئەڵڵا یا ئەڵڵا خوایە گیان. ئەوە چی بوو؟ ئەوە چی بوو عومەر؟ بە زاتی خوا ئەبزام زایە بوو. زایە نەبوو، باوەڕی پێ مەکە لە ماڵیشە زوو زوو خۆ بێ درۆ بروێنێتەوانی. کورە درۆی چی دادە گیان وەڵڵاهی لێ بۆتەوە ها چاوی سپی بووە. کوا؟ ئەبە پەکی کەوتۆ دامەوە چاوی سپی بووە. فێرە دایمە لە ماڵیشە خۆی بورێن تۆ دوای زنوێ بێتۆ کورە فێری چییە بێسە تەلەفون کەم بۆ معاون طبی دراوسێمان. دەبووی بکە بزانی. ئەلەو کاک فەوزی گیان ئا ڕێبوارم بە پەلە خۆ بکە بەم دیوە عەزێت نەبێ ئەو برادەرە بوراوەتەوە وابزانم دە تۆزێ خێرا دەی خوا حافیز دەبێ. خوا بکا بورابێتەوە. بوراوەتەوە. ناوی چی بوو کا عومەر؟ عومەر. کا عومەر کا عومەر کا عومەر گیان بۆ خاتری خوا هیچی لێ نەهاتبێ بەخوا شتێکی لێ بێ تووشی بەڵا سلام علیکم. سەرچاو کاک ڕێبەر جا وەچێ خێرە؟ وەڵاهی کاک فەوزی گیان نازانم هەر لە خۆیەوە بورایەوە. هەر لە خۆیەوە؟ ئارە وەڵا. خۆ شتی خراپی نەخواردووە. بەخوا نازانم بەسا. کاکە برا کاکە بەڕێز. کا عومەرەوە دکتۆرە کا عومەر. یەک دەقە برا. چۆن حەیای بردم. وەڵاهی وەساکە باش نییە. ئەوە یەک ترپەی لێوە بهاتایە یەکسەر دوو دەستیم تێکەڵاو کرد چاکە بوانێ بەس بەداخەوە ئەمە سێ جەڵدە لێی یاوە جەڵدەی دڵ جەڵدەی دەماغ جەڵدەی مێشک بیبەن بۆ خەستەخانەی هین ناوی چییە طب عەدلێکە. ئەی ڕە عومەر ماڵێ وێران کردم عومەر چۆن شتی وا بێ عەلی مرد. ئەرە وەڵا انا للە و انا الیه راجعون. هەر تۆ ماڵێ وێران نەبوو ڕۆژانە دەیان پیاوی ئاوا بەدەست فاک و فیک و مۆدیلی ژنەکانیانەوە جەڵدە لێیانەیا. وەی عومەر کە.